قربانیەکی تەقینەوەی مینە. دانیشتوی گوندی نازەنینە لە سنووری قەزای کۆیە. هیوا ژینگە پارێزە چیرۆکی نەهامەتی ژیانی ئەو بەم جۆرە دەستی پێکرد کاتێک دوو ساڵ پێش ئێستا لە ئەرکی پاراستنی ژینگەی ناوچەکەی مین پێیدا دەتەقێتەوە بەو هۆیەوە بەشێکی قاچی لەدەست دەدات. لەو بێرەدا چوون بە بۆ ئیش خۆم ئیشی دایرم تقریبە نیو سعاتەکەم پێچوو نەگەیشتمە زێمە بەست مینم پێدا تەقی والله بەشەشی دەستی لێستاندی مۆ ینی قاسەکرد لێ بیتەوە دەبی چۆن بێت چە هەستەکت هەبێ بەڕێی تۆ باڵێ باڵێ بە تاکێ دیاریزانیشی ئاوا لەگە برادران دەچون یاریمان دەکرد بۆ سحتی قەلبی خۆمان بەڵام ئێستا لە برادەراندا بڕایمە. مینە چێندراوەکان مەترسیان بۆ سەردانیشتوانی ئێرە دروست کردووە. ئەم هاوڵاتیەش باز لەوە دەکات کە بەشێک لە مینەکان بۆ سەردەمی شەڕی ناوخۆ دەگەڕێتەوە. چەندین جاریش زەرەر و زیانی بە دانیشتوانی سنوورەکە گەیاندووە. مینەکی زۆر زۆریشی لێیە سەر ئەو چیایە لە دەورەی هەموو ڕبایەکان ئێستا ڕبایەکان چۆلن. مینەکانیشیان بەجێ هێشتووە، هەمووی لە شەڕی ناوخۆدانراوە. فەرەکی زۆر قاچی لە دەستداوە لێرە. نەفەرەکی هیرانێ لە ڕێواسان بەهاری هات بۆ ڕێواسان لەوێ قاچی دەدەستداوە. کوڕەکەی من شورتە ژینگەیە، ئەویش هەر بۆ کاری مەبەستی خۆی و دەوامەکەی چوو بوو چیای ئەویش هەلاقی لەدەستدا. جگە لە مەڕومارات و حەیوان و ئەو شتانەشکە زۆری کوشتە. سەرۆکی دەستگای کاروباری من لە هەرێمی کوردستان دەڵێت تا ئێستا نەتوانراوە بە تەواوی خاکی هەرێم پاک بکرێتەوە. لە 776 کیلۆمەتر چوار گۆشە 160 پاکراوەتەوە. چەندین ناوچەش هەیە ڕووپێوی بۆ نەکراوە. بەگشتی زیاتر لە 13500 هاوڵاتی بەرکەوتون و ئەمانە تەبعاً بەسەوانن کە ریکۆرد کراون. بە دڵنیایەوە زۆری شانە کە ڕیکۆرد نەکراون، یانیان لە دەستەوە بەڵام ناونووس نەکراون یان لە هیچ شوێنێک ڕیکۆرد نەکراون. شوێن هەیە ڕووماڵ نەکراوە بە تایبەت لە ناوچە سنووریەکان کە ئەمەش ئێمە دڵیاینە کە مین و تەقەمەنی زۆر بەکارهێنراوە، بەڵام زانیاریمانیان لەو ناوچێ. ئەوەی کە تا ئێستا کراوە نزیکەی 160 ئەم ڕووبەرانەی کە پیسبوون بە مین پاکراونەتەوە و ئێستا مینی تێدانیە. لە سنووری قەزای کۆیە 1,600,000 مەتر دوورجا مین ڕێژکراوە و تەنها 145 پاکراوەتەوە. لە ساڵی 91ەوە تا ئێستا 301 هاوڵاتی گیانیان لەدەستداوە و نزیکەی 15 کەسیش بریندار و کەمەندان بوون. هەژار ڕەشید کەیەنێن گوندی نازەنین.